یانی تۆ وازانی ئێستا لەم فەیسبووکە تاوا ڕۆی ئەمە وتارێکم بینی بێ مەوقیف تێپەڕی بەلایە هیچ نە لایکیە نە شەیرێ نە بڵاوکردنەوەیە. کاکە، هەر ناوێری هی مامۆساکە بڵاوکەیتەوە، گوێی لێ بگرە، چوار فایدەی لێ فێر بە، بە چوار دێڕ لە فەیسبووکەی خۆتا بینوسە و بە ناوی خۆشتەوە بڵاوی کە. کە ئاوا تێوپەڕان ڕۆشتی، ئەوە لە تۆیا قەتع بوو ئەگەر گوێشی لێگری. تۆ بەرپرسی لە گەیاندنی، گاڵتە نییە. یعنی زۆر عجایبم لێ کابرا بە حساب هونەرمەندە، هونەر سەرەخە، گۆرانی هونەرمەندێکە بینێ بڵاوە کاتو یەکسەر لای خۆی مەقالەی لەسەر نووسێ، ستایشێکە، ڕای خۆی لەسەر ئەڵێ. ئەوی کەش لەویە بیستێ بە هەمان شێواکە، ئەوی کەش لەویە بیستێ بە هەمان شێوەکە. یعنی ئەو بۆ شتێکی حەرام ئاوایە، تۆ بوانی، تۆ بۆ بۆ دینەکە وانیت؟ هەی بەڕاستی شەیطان یاری بە خەڵک زۆرەکە، خەڵک تووشی مشکلە زۆرەکە لەگەڵ قیامەتی خۆیان، خەڵکیش بێ ئاگایانی. ئەمە هەمووی باجە، ئەمە هەمووی بەرپرسیارەتی، ئەمەی محاسبە ئەکرێت لەسەر بێ ئاگاداری خۆت بێ. نەزانی ئەمە شتێکی ئاساییە کە بەو شێوە بەسەر تا تێپەڕێ و بەبێ محاسبە.